نهادا دولتي داگیرکاری تركيا لا شازدي مانگ رابردو مانگ حزيران ايرشيخو بو سر باشور كردستان دست بكري هل بد ابنا ايرش دا دولتي داگیرکاری تركيا اي اي كمين لسر خاك كردستان هل بد لبيشي دا جي هرتم لرقاي فروكي خوي اي شر دا ايرش سر نافچه باشور كردستان سر نافچه سنوري دكر ولنا لو ناواندش دا گونشینان گەلەک گونشینان لە ئەب ئێرشانە دا زیان بووان کاتێ و زیانی گیانیش تێدا چێ بووە لێ ئەب ئۆپراسیۆنە نو لە باشووری کوردستانە چێت کریە پێخستیە ناف قۆناغێکی نوێدا قۆناغێکی نوێی لەشکرکێشی دەوڵەتی داگیرکاری تورکیا لە سەر خاکی هەرێما کوردستانە لەگۆر ئەب زانیاریەی هەنە لە جەمە وەک ڕۆژنامەبان وەک خەڵکی باشووری کوردستانەش کو دشۆپینن لە نەهادا دەوڵەتی داگیرکاری تورکیا بە ئارمان جازێدەکردنە بنکەی خۆی سەربازی لە ناف خاکە هەرێمە کوردستانە کە لەبەرێ دەژی بنکەی وێ سەربازی لە ناوچەی بادینان هەبووە لە ناوچەی ئامێدی و بادینان هەبووە لێ نەها دخوازێ ئەو بنکەی خۆی سەربازی بۆ گەهشتن بە ئەو ئارمانجی خۆی داگیرکاریە لە ناو باشووری کوردستانە زێدەتر بکە لە نەهادا بڕیاردایە دەوڵەتە داگیرکاری تورکی لەگەڵ زانیاریە سی پی تی ڕێکخراوی سی پی تی عراقی ئەمریکی عراقی قەرارەکە دەوڵەتی داگیرکاری تورکی شەش بنکەی خۆی سەربازی لە ناو خاکە هەرێمە کوردستانە ئاوا بکە ئەف بنکەی سەربازی کو بەرێ هەبوون ڕێژێوان 63 بۆ 64 بنکەی سەربازینە لێ نەها دکێ زێدەتر بکێ بگێنە زێدەی هەفتێ بنکەی سەربازی ئارمانجا دەوڵەتە داگیرکاری تورکی لە زێدەکردنا ئەف بنکەی خۆ هەلبەت ڕوون و ئاشکرایە دەوڵەتی داگیرکاری تورکیا ئارمان جاوی داگیرکردنە تەواوی خاکی کوردستانە و بە تورکی کردنی ئەو ناوچانەیە جنەهادا یعنی پاکتاوێکی ڕەگەزی هەم ژینگەیی لە باشووری کوردستانە لە ناوچەی بادینان دەست پێکرییە کە ئەو ناوچانە بەرێ لە بنەدەستی پەدەکێ دەبوون پەدەگێ پێشمەرگەی وی یا خود زێرەبانی وی لە ئەو ناوچانە دەبوون لێ لە ڕۆژا دەستپێکردنە ئۆپراسیۆنێدا ینی ڕایەدارێ تورکیژی دەبێژن لە نوچەی خۆدا دەبێژن کو ئەو ناوچانە هەرێما کوردستانە و نابێژن هەرێما کوردستانە لێ دەبێژن ئەو ناوچانە ما ینی دەستی خۆدایە سەر بێ ئەم گفتوگۆ بکەن ینی بێ چ شەڕێکی یا خود یا بەرەنگاریەکی لەلایەن هێزەکانی پەدەکە بەرامبەر دەوڵەتی داگیرکاری تورکیا چێ ببێ ینی ئاماژەی ئەوە دەدا کو ئەو ناوچانە کە لە ئێستادا ینی زێدەی 200 گوند 206 گوند لە باشووری کوردستانە لە دەبەرێ بادینان هاتی ئاواکردن و دەوڵەتە تورکی لوردە جێ خۆ گرتیە و ڕز و باخ و مولک و ماڵی خەڵکی دشەوتینێ پاشێ ئەس بە ئامار تێم سەر کو چ قاسێ زەرەر گەهاندیە ئەو ناوچە هەم لە ڕووی ژینگەییدا هەم لە ڕووی مرۆییدا و لە ڕووی ئابووری دەژی ینی بە ئەف شێوە دەوڵەتی داگیرکاری تورکیا زوودا ئەف پرۆپاگاندا دەکرد کو وەرە ناو خاکە هەرێمە کوردستانێدا جبەر خەون و خەیالێ وانژی هەرتم داگیرکردنە تەواوی کوردستانەیە وانە بە خەیالێ نوکردنە میساقی ملی و بە دامەزراندنە یاخود پاراستن و سەرپێخستنێ دەوڵەتی وان سەد ساڵێ بەرێ لەسەر خونێ کوردە لەسەر کوشتن و پاکتاوکردنی کوردە و گەلانی ناوچەدا دەوڵەتێکی تورکی چێکردن دەوڵەتێکی دەوڵەت نەتەوەیەکی تورکیا بنیادنانە نەها دخوازن بە ئەف ئێرش و داگیرکاریانەی خۆ بە ئەف ئۆپراسیۆنی خۆ دیسا دەوڵەتی خۆ بۆ سەد ساڵی دی پارێزگاری لێ بکەن و پەرە بە کوشتن و پاکتاوکاری زێدەتر بەتایبەت لەسەر کوردا و لەسەر گەلانی ناوچێ بدە شخۆ ینی مەترسیە دەوڵەتە داگیرکاری تورکی بێ بنکەی خۆشی بێنە هەرێمە کوردستانێ بێ هەرجیەکی سەربازێکی خۆشی بینێ مەترسیە دەوڵەت نەتەوەی تورکی لەسەر تەواوی گەلی ناوچە هەیە و بەتایبەتی دوژمنایەتێکی پڕ کوور لەگەل کوردا دەمەشێنێ ینی لە مێژوودا حەتا نەها دەوڵەتی تورکیا سیاسەتی تورکی بخۆ لەسەر قڕکردنا کوردایە لەسەر قڕکردنا ستاتۆی کوردایە هاتنە ڤێ جارێ ئۆپراسیۆنا ڤێ جارێ وا بلەز و لەناو و بە شێوەیەکی وەک دەبێژن ئامادەکراو ینی بۆ وان ئامادەکاری چێ بووە حەتا بێنە ناو خاکە هەرێمە کوردستانێدا لە پێش چاڤێ دەوڵەتە عێراقدا
لپیش چاوی حکومت ما و بسرچوی هرم کردستان دا سرباز خو و تانک و لشکر و دیوار خوی ای چی من تو یا ای بلوک دینه نف هرم کردستان داش بو سنوراش خورا چپ کد دیسا لناب دا یعنی حمول او آلیه دا آرمان جوی او کو جاره کی دی حتی ست سالی دی اف خیال خوش بو آبا کرنا میساقی ملی و بو پرستن دولت آخو وکی من اماجه پکر کل سر خونه کرده و لسر خوینه گلا و لسر تکوشینه گلا دولت ها داگیر کری ترکی اف دولت ها چه کرد خوازه دیسا پره پی بده و لو ریا دا لنفچه با دینان دا که او بنکی خود آدنه و ارمان جا دولت داگیر کری ترکی گرتنه همو او چیای او دورو بره کنها لدورو بره وی دا یا خود با دینان دا بنکی خود آنینه بگرتنه اف چیانه دولت داگیر کری ترکی دکاره لوی ریا دا ارمان جا خود داگیر کری بهتر سرخاک حرم کردستانه پر پیب دا ولو ریا دا جی همه ترسی کان لسر رجاوی کردستان چد به همه ترسی لسر شنگال و مسلو او دا برعناشی چد به کو دولت دا گیر کری تو کی حرتم با اشکرد به جکو لما وی دا هاتو دا دست خوب دا سر ابناف چانه لینها لگو یعنی لگور زانیاری هنا لگور او آمار سی پی تی جی لینها دا دولت داگیرکاری ترکی 15 کیلومتر با قولای 15 کیلومتر هاتی نبخه که هرم کردستان ده و بنکو بارگاه خو جگیر کریه و حرو به توبخانه خو به فراکه خو ارشی سر گندواره دوروبره دهوکه دکه او گندانه کونه ها دکه بنکه خو لدنه و ارمان جاویشی او خلق نفچه خلق گنشینه لاب نفچه در بخینه و بنکه خول ورده جاگیر بکه و حتینا دولت ها داگیر کری ترکی نه شب و روشه که یا چند, یعنی چند مانگه کیه دولت ها داگیر کری ترکی دخوازه سرباز خول جه که دانه و لاب جه و ناگره یعنی اب جه با خود زنه و لوی علی ده حتی انا حکمت بغداده که لاب روشانه ده بداخویانی یعنی وا خوانه کرند دا کو اوانانجی ریفه کرنج با دولت ها داگیر کری ترکی کو اب داگیر کاریانا چه بکه یعنی وا خوانه دکه اب بیدنگی دولت عراقی و حکمت هرم کردستانه کو پدکا و ناونده دا هم چاپساغی با دولت ها داگیر کری ترکی و هم بیدنگی اک جی حتی نها لالیه وان دا دمشاندن یعنی اوات درخستن که دا یعنی پدک بخور ربا اف داگیر کاریاد دا حکمت عراقی جی ربا اف داگیر کاریاد دولت داگیر کاری ترکی دکه خوانه دکه که لنابرا وان دا نابرا حکمت عراق و دولت ترکی دا هندگ رکفتن هاتیه انجام دان هندگ رکفتن لنابوان دا چه بویه جبو وره جی یعنی حتی نها لالیه حکمت عراقی دا چه نارضایتی یا چه اگه داریک هل وسته کی تونت تنه و تنه و قبل آلیه سیاسی ده ول آلیه جلده جی لناف عراق ده یعنی هندگ نارضایتی درکتن هندگ کسانی چالاکوان هندگ کسانی نارضی لسر است جل نارضایی در برین لیه اب نارضایتی یعنی حتی انا کاریگری واچه نکریه که دورت ها داگیر کری ترکیه پاشکشه بکل اب ناوچانه یعنی بلکو حتی نها ایرش خود زیاده تر کریه و لنها دا دست بطالان کرنه او جیانه آگرتیه او جیانه او گندانه دست خود سر بطوب باران و کریه که خلک نفچه اب نفچانه خود چول بکن دش چند خبر بدن دش گند خبر بدن لنها دا دست بطالانی کریه و که چاول عفرینی اف طالان کرن چه کر کو دار زیتون و دار و درخت سروشتی و برو بوم نفچه دست خدا سر و گش بر ترکی و لبازار ترکی دا فروتن لرچت خدا نه یعنی نفسی ابتشتا نها لباشور کردستان برای دولت داگیر کری ترکیه و شرکی لبرانبر تفگر ازاده کردستان لبرانبر هزکانی پرستنی گل دست پیکریه و او بخول گوتن خودت بیجن ارمان جوان یعنی جبو هبونا پککی یا خود جبو هبونا هزکانی پرستنی گل
هاتن نه باشوری کردستان ده لی اوانه هر بخوجی دروی خود دردخینن هگر اوانه جبو شر لینه کی هاتن یا بو شر پرت کرکاران کردستان هاتن چما مال خلکی تالاند کن چما حتا انا 200 گند 200 گند ل دفر بروار بالا و لابنا چاند هاتیا والا کردنو بشو بروش بالطیاره لی دخون هاجی دز بتالان کردنا بروبومی ابنا چانا کری یعنی اوانه هر بخوجی ارمان جوان خوانه دک و معنا نبو شر لانه کی هاتنا لی هاتنا جبو انفالك دي لسر كرداب ريفا ببن و ست صالة دن دولتا دا غير كري تركي لناب خاكا هريما كردستان دا ولو ريادة جي دريجب دا غير كاري خو لسر طواوي كردستان خاكا كردستان و سر طواوي روشالاتي نابراجي بريفا دبا جبر امجبير نكن دولتا دا غير كري تركي بخو نوان رياتي شرو دا غير كاري دكلا نابرشلاتي نابراست جيو لما وير ربردو دجي او سياساتي و تيخواني كرت شبه وفشار لسر حكمتا عراقي جي شبه ونهادا يعني نقل باوريكي بريوي باف هزي باراستيني قل هزي غريلا هيكو نهادا بتاني لبرامبر دولتا داگير كاري تركيا ايرش دولتا لبرامبر ايرش دولتي داگير كاري تركيا و مزن كرنا ده صلاة خوازية دولتي داگير كاري تركيا ده جنگن اوا مورالا کی پرم وزن ده خلق له باشوری کوردستان له گرهک گلې مل باشوری کوردستان ای دی وابسته بونی وان به اف حزب اف برجوان دی انا حزب بردن و دنګه کی مزنو به اراده شان بشان هزه به مورال هزه ګریلا ازادي کوردستان کله برانبر دولت د اگیر کری تون ترکی تن د جنگه ګرهک هزه بر خصم به ول برانبر د اگیر کاریانا ده هاوله کی پر مزن به دانینو و روبروی دولت د اگیر کری ترکیه بواسطه